مەسەلەی نەسلی ئیمامی حوسەین کە تەنها لە عەلی کوڕی حوسەینەوە هاتووە، تەبعەن دیارە حادیثەی کەربەلا کە ڕوو ئەدا و ئیمامی حوسێن شەهید دەبێ، یەکێک لەو گەنجانەی کە لەگەڵیایەتی بریتییە لە عەلی کوڕی حوسێن. قەدەری خوا وا ئەبێ لەو ڕۆژە زۆر نەخۆش ئەبێ، ئەو چەند ڕۆژەی کە جەنگ ئەبێت هەتاوەکو ئیمامی حوسێن شەهید ئەبێ، ئەو لەناو جێگەیا کەوتووە، دواتر ئەو ناکوژرێ، دواتر ئەو ئەچێتە لای یەزید و خیتاباتێکی زۆر لەگەڵ ئەوا هەیە، دواتر ئەو خۆی خوشک و خزم و کەسوکارەکانی هەر هەموو ئەباتەوە بەرەو مەدینە، لە مەدینە دائەنیشێ. لەم واقیعە کە ئەیبینێ عەلی کوڕی حوسەین دەرسێکی زۆر گەورە وەرەگرێ. لە دوای ئەم واقیعەوە هیچ ئیختیلافاتێکی لەگەڵ ئومەڕایا دروست نەکردوو، نە تەئیدی کردوون نە پشتی تێکردوون. هەمیشە کەنارگیری کردووە، بۆیە لە زەمانی مەڕوانی کوڕی حەکەمە، لە زەرمانی عەبدولمەلیکی کوڕی مەڕوانە، حەتا لە زەمانی وەلیدە، چونکە لە زەمانی وەلیدە عەلی کوڕی حوسێن وەفاتەکا، وەلیدی کوڕی عەبدولمەلیک. هەمیشە سوچێکی گرتووە، کەناری گرتووە، مەجالی ئەوەی نەداوە کە ناوی ئەو و سومعەی ئەم بەکار بێ. حەتا لە زەمەنی ئەمانە سبحان اللە موختاری ثەقەفی پەیا ئەبێ. موختاری ثەقەفی یەکێکە لە درۆزنەکان، پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم جارێکیان فەرمووی لە بەنی ثەقیفەوە دوو کەس دروست ئەبێ، یەکیان زۆر درۆزن یەکیان زۆر خوێنڕێژ. عولەما ئەفەرموون درۆزنەکە بریتی بوو لە موختاری ثەقەفی، خوێنڕێژەکەش بریتی بوو لە حەجاجی کوڕی یوسفی ثەقەفی. هەردووکیان لە ثەقیفەوە بوون. عەلی کوڕی حوسێن بە چاکی ئەیزانی موختار کە درۆزنە. بە باشی ئەمەی ئەزانی، بۆیە زۆر بە وریایانە مامەڵەی ئەکرد، نە ئەچووە بەری ئەوانە کە بە ناوی شیعەوە وردە وردە لەو زەمەنە ئیتر دروست ئەبوون. تەبعەن یەکەمین جار تەسەور کەن ئیمامی حوسەین ئەهلی عێراق بە کوشتی ئەدەن، ئەو هەموو نامەی بۆ ئەنێرن، 70,000 کەس بەیعەتی ئەدەنێ، بە درێژی باسم کردووە لە باسی ئومەویەکانا. 70,000 کەس بەیعەتی ئەدەنێ کاتێک کە ئیمام تەشریفی بەرەو عێراق دێ، لەبەرەوەی ئەمانە بەیعەتیان داوەتێ واجبە لەسەری، حەتا ئیبن عەباس و زۆرێک لە خزمەکان پێی ئەڵێن، ئەڵێن مەڕۆ، چونکە ئەم ئیشە کە تۆ ئەیکەی هەڵەیە، ئەهلی عێراق ئەهلی ثیقە و متمانە نین، ئەوانە متمانەی باوکتیان لەدەست دا، متمانەی برایان لەدەست دای، باوکیان کوشتی، هەوڵیان دا برات بکوژن کە ئیمامی حەسەنە. لەبەرئەوە تۆ ئەمە مەکە، فەرمووی تازە بەیعەتیان داومەتێ و واجبە لەسەر شانم ئەوێ بڕۆم، کاتێک کە نزیکی عێراق بووەوە سەیری کرد کەسی لەگەڵا نەماوە، بۆیە هەر خۆی و ئەو چەند خزمە مانەوە لەگەڵ چەند کەسێکی کەمە کە لە عێراقەوە لە مەککەوە با بڵێن حیجازەوە لەگەڵیا دەرچوو بوون. ئەمانە هەموویان لەناو ئەم جەنگەیە شەهید دەبن. عەلی کوڕی حوسەینە ئەمێنێتەوە، بەڵام ئەم مەشهەدە کە ئەبینێ تێئەگا کە ئەهلی عێراق ئەهلی متمانە نین. بۆیە چەند شۆڕش لە دوای ئەوە ئەهلی عێراق کردویانە، حەڕەکەی تەوابین دروست بووە، حەڕەکەی موختاری ثەقەفی دروست بووە، هەموو ئەمانە یەکەم جار کەئەنەما تەوبەکارن، حەڕەکەی تەوابین هەر ئەوانە بوون کە پشتیان کردە ئیمامی حوسێن تا بە شەهیدکردنیان دا، دوای حەڕەکەیەکیان دروست کرد بە ناوی حەڕەکەی تەوابین کەئەنەما تەوبەمان کردووە و گەڕاوینەتەوە و پەشیمان بووینەتەوە. دواتر عەینەن لە با بڵێن زەمەنی موختاری ثەقەفیە عەینەن بە هەمان چەشن ئەوانە دەوری موختاری ثەقەفیان گرتەوە و هەوڵێکی زۆر گەورەیان دا هەتاوەکو جۆرێک لە جۆرەکان ئال و بەیتی پێغەمبەر صلی الله علیه وسلم بەکار بێنن. بۆیە عەلی کوڕی حوسێن زۆر چاک لەمانە تێگەیشتبوو، بە هیچ شێوازێ تەداخولی نەئەکردن، نە ئەو بوو بچێتە پاڵی ئومەویەکان نە ئەو بچێتە پاڵی ئەوان، هەموویان یەک ڕایان بەرز کردبووەوە، چ ئیبن عەباس چ ئیبن عومەر چ عەلی کوڕی حوسەین، ئەم گەورە پیاوانە ئەیانوت ئەگەر عالەمی ئیسلامی یەکلا بووەوە بۆ کەسێک ئێمە بەیعەتی ئەدەینێ، یەکلا نەبووە بەیعەتی نادەین. بۆیە هەموویان ئەمانە ئەم گەورە پیاوانە لەم ئاستا ماونەتەوە.